شوره ولماتی چپا کردنه وی پارکی شوره ون انجام داو اولاتیانی شون گوان برز نرخاندو ستایشی پروژه خدمت گزاریکانی پارزگای کرکوچان کردو داو کربون که بای خیزیاتر با سوزای شقا مکان بدره لا چوارچێوەی کارو چالاکیەکانی ناوەندی کەرکووکی کۆمەڵەی کوردستانێکی ساز و بەهاوبەشی گروپی گەنجانی شۆرا و بە مەبەستی پاکردنەوەی شارەکە هەڵمەتێکی پاکردنەوەیان لە پارکی شۆرا و ئەنجامدا بەهاوکاری گروپی گەنجانی شۆرا و هەستاین بە پاکردنەوەی ئەم پارکە دیارە وەکو ئێمە وەکو کۆمەڵی کوردستانی ساز بە تەنها ناتوانین ئەم پارکانە خاوێن بکەینەوە بەڵکو ئەمە وەکو زەنگێک بۆ حکومەتی شارەکە هیوادارین داواکارین لە بەڕێزیان لە جەنابیان کەوا بتوانن حاوێ دابینکەن بۆ ئەم پارکانە و کارگوزاری بۆ دابینکەن و باغەوان چونکە بە تەنها بە ئێمە ناکرێ ئێمە ئەوەی لەسەرمانە تەواوی هۆشیارکردنەوەی خەڵکی ئەم ناوچەیە داواکارین بۆ ئەوەی خزمەت بە شارەکەمان بگێنن هاوکاریمان بکەن و شتی پێویستی ئەوەی پێویستیمانە بۆ پارکان دابینی بکەن چونکە یعنی گوناحە ئەم هەموو شتە جوانە کراوە بە بێ خزمەت ببینێتەوە ئەوانی کەوا دێن بۆ ئەم پارکە هیوادارم ئیتر ئاخۆ گەشتیارن ئاخۆ خەڵکی ئەم گەڕەکەن هیوادارم پاک و تەمیزی ئەم شوێنە ڕابگرن کاکە وەکو ماڵی خۆتان سەیری کەن وەکو ماڵی خۆت سەیری کە قەیچێکە پاک و خاوێن چۆن تۆ قەبوڵ ناکەی ماڵەکەت پیس و پەلۆز بێ بە ئێرەش لەبەرەوەی نیوەی کاتەکان لێرە بەسەرە بی بە ئێرەش پیس و پەلۆز نەبێ هیوادارم ئەوانی کەوا دێن لێرە ڕاستە ئێرەت کەموکوڕی هەیە تەنەگەی خۆڵی لێ نیە بەڵام هیوادارم کیسەیەک ئەلاگەیەک بێنە لەگەڵ خۆیانە ئەو پاشماوانەی کەوا ئەیخۆن فڕیب دەنە ناو تەنەگەی خۆڵەکەوە بۆی ئەم ناوە پیس نەبێ داوا لە بەرپرسان و ئەو خەڵکاکەم کەوا دێنە ئەم هەدیقەیە پاک و خاوێنی ڕابگرن دەستکاری یارەکان نەکەن بۆ لایەن شکاندنەوە زۆربەی یارەکان شکاوە ئایلە دێتە ئێرە لە پاڵ خۆی پیسەکە بەجێ دێلێ ئەوە نێبیکاتە چیسەیەکە و دایبنێتە خۆی پەرت و بڵاوێ کاتەوە ئیستام گەنجە خۆبەخشانە هاتوونە بۆ ئێران من خۆم وەک حارەسێ خۆبەخش ئەوە ساڵێکە لێرم هاتوونە ئەم ناوە پاکە واکەین لەلایەکی دیکەوە هاوڵاتیانی کەرکووک سپاس و ستایشی کارەکانی پارێزگاری کەرکووکیان کرد لە پای ئەو خزمەتگوزاریانەی لە شارەکەدا جێبەجێ کراون هیواخواز بوون بایخی زیاتر بە سەوزایی شەقامەکان و باخچەکان بدرێت بەڕاستی شاری کەرکووک بەسایی دکتۆرەوە زۆر زۆر خۆش بووە ئەم دار و درەختەی داناوە و لە شاری کەرکووک و لە خارجی کەرکووکیش هەمووی کردێتە دار و درەخت دەستی خۆش بێت بەڕاستی زۆر زۆر خۆش بووە ئەم دار و درەختە سوودی بۆ هەموو لایەگەیە هەم بۆ کەش و هەوا دکتۆر نەجمەدین یعنی ئیشە وای کرد ئەو ڕۆژەی زنووە کرد بۆمان یعنی ساگەت کامیلەیشی نایە یعنی خۆت سێر شاری کەرکووکە سەوزایە زۆر هەیە بەزەمە لەمە ناوەستین یعنی بەردەوام بین یعنی بەردەوام بین لەسەر ئەم تشتانە تۆ چتە ماڵێکەوە بۆن گوڵێک لێتێ بۆن شتێک لێتێ خۆشە یعنی دار درەخت زۆر زۆر گرانی هەیە بۆ بەشەر ئیساکە من حەرەزیەکم لێ ئێرانە بزانە هەر بە بۆنی حەرەزیەکە ئەوە نانە ئیشەم کردووە چەند جوانە ئینجا تۆ بزانە ئەگەر ئەو خەڵکەی ئاوانە حەولی لەگەڵ بدا هەر ئەو من بۆ حەرەزیاتی ئەو ئاردەم ئەوە جوان کردووە ئەگەر ئەو خەڵکەی ئاوە حەول بدا بۆ دارە چەند جوان ئەبێ چەند خۆش ئەبێ هەر خێزانێک چۆن پاک و خاوێنی ماڵەکەی خۆی ڕادەگرێ پێویستە پاک و خاوێنی ئەو شوێنەش ڕابگرێ کە تێیدا دەحەسێتەوە بەڵام ئێمە دەبینین هاوڵاتیان هیچ گرنگییەوە پاک و خاوێنی ئەم پارکە نەداوە هاوڵاتیان ئاماژە بەوە دەکەن ئەم هۆکارە دەگەڕێتەوە بۆ نەبوونی پاسەوان یاخۆت نەبوونی حاویە هیواخواز بوون لایەنی پەیوەندیدار ئاوڕی جددی لەم پارکە بداتەوە بەناسایید کەناڵی ئاسمانی کەرکووک باوەکە شارەمەی کە لە هەرێمی کوردستان و لە سایە زەمنیەکاندا تۆتەکایەوە ژمارەیەکی بەرچاو لە وڵاتی